الحمدللە وەڵاهی جارێ بێ معاشیە بازارەکە تۆزە کزە. ئەما هەر سارە و بە وەرزەکی نوێ مسالەن هەر سارە و هەر وەختەکی مسالەن مەوادی ئێستا عالیەن مسالەن ئێستا ئەشیای زستانیمان تێکردیا ئەشیای هاوینیمان هەموو هەگرتەوە سار بە ساریش سار بە ساریش ئەشیای نوێ دێت مسالەن مۆدیلاتی جچی نوێ دێتن یعنی هەر سارە و نەعە شتەک ترێندە نەعە شتەک یعنی مۆدیلە مسالەن ئەو مۆدیلانە پار سار مسالەن سارانە برێ و نەرێ ئەما دوکاندارین کەمێک ئەشا دەمینێتەوە هەر هەموو ئەشیاکان ساف نابیت مسالەن بەس دەبینی کەمێک دەمینێتەوە ئەما داشکانی لە بۆ دەکەین هەلە پێش دوکانی خۆمان لە بەرامبەر دوکانی خۆمان دادنێن لە سعری جملەش هەرزانتر دەفرۆشین لۆ نمونە مثالەن کابرا هەیە لە توانە دانیە مثالەن شتەکی بکڕی پارچەش بکڕی بە 10 هەزاری بە 15 هەزار دیناری مثالەن کە وەرزی نوێ دێ مثالەن شت نوێ ئەورزا برق سعرەکانی مثالەن پارچەمان لە دەوری 10 هەزاریان پارچە لە دەوری 15 هەزار دیناریە بەس مثالەن ئەوانی پارەکە مثالەن ئەمە لە سعری جملەش هەرزانتر دەفرۆشین لە بەرامبەر خۆمان دادنێن داشکان لە بۆ دەکەین یعنی لە سعری جملەش هەرزانتر خەرک استفادەی لە خۆی لێ دەکاتن. زیاتر سەتا هەشتای سینیە سەتا بیستەکەی دیش تورکیە بە حوکمی ئەوەی ئێستا سینیە ها جوملە چشتی وا زۆر دەچن هەر لە ڕووی مەسەلەن جل و بەرگ و ئوتومبێل و ئەوانەش دەستی بەسەر جیهان داگرتیە و سعریشی لە تورکی باشترە و لۆمە باشترە کە دەیفرۆشینەوە واللە ئەو چاکەتانەیە ئەو چاکەت کابۆیانەیە ئەو خوریانە تەقریبەنەوە دوسێ ساڵە هەیە ئەو جلدانەیە تریکۆمان هەیە ئەو ئۆڤەرسایزانەمان هەیە ئەو قەمیسە ناو بە خوریانەمان هەیە زیاتر ئەوانەیە لە گەشتی سادە و مەسەلەن سوفی نیو مل و نیو زنجیر و ئەو بابەتانە. بازاڕ الحمدللە وەڵاهی جارێ بێ معاشیە بازاڕەکە تۆزە کزە جەویش گەرمە ئەوەش تەئسیری هەیە بەڕاستی.